ئەو گەنجە زوانە نینتاندۆ سویچەکی بردیە گەمەکی لەگەڵ دەکەی حازری؟ بەڵێ. حەزت لە چ گەمەکی؟ گەمەی. پێمان برێ با بزانین بە دری تو بی گەمەکەمان. مۆنۆپۆلی. گەمەی نا گەمەکە پرسیارکردنەکە. داری سەتا ئەوەندە discount لۆ بکەن. باش مۆبایل توێیە یاڵا مۆبایلت دەربینە تەلەفۆن لۆ یەکەکی بکە بڵێ لە ڕەقەم یەک هەتا سەد ڕەقەمەکی بڵێ ئەمەش سەتا ئەوەندە discount لۆ دەکەی Nintendo Switch OLED سعری چەندە دیلمان 375 هەزار باشە شتەکی گرانیشت بردیە حەزت لێیە چ گەمەکی پێ بکەی بەو Nintendo Switch ەی ئە بیکە سەمان خازی بکە. محمد لە سەد هەتا لە یەک هەتا سەد ڕەقەمەکی برێ. باشە دەست خۆش. ئەوە هەست دەکەم ئەوە داد نابووە بەس بەڕاست بەڕاست وەڵا جوابمان دەوە. بەڕا دام نەنابوو بەخوای. یەعنی پێت نەگۆت بۆ ئەوەندەی برێ؟ نەفەرەکە هەر ناناسم پێم نەگوت. کو تەلەفۆنتان لۆ کرد تا مشکلەمان نییە بووە چەند لە چەندی بووە چەند لە 375 هەزاری بووە 93 هەزار تەواو بەدڵتە؟ عەیبی نییە دەستان خۆش بێت. ئەوجا مۆنۆپۆلیەکیش هەدیە لەسەری باشە؟ مۆنۆپۆلی؟ مۆنۆپۆلی دەری بە درت نییە؟ مۆنۆپۆلیەکەی عەیبی نییە بگۆڕن دەی ئا؟ حەزم لێ بوو مۆنۆپۆلیەکەی بگۆڕن. بکەیە چ؟ لیت، پانکە، adapter، headset، keyboard چ شتەک؟ حەز لە سەماعەی هەیە بۆی وە بکەی؟ سەماعەت هەیە بەخۆت؟ سەماعە نا. تەواو سەماعەکی HyperX دەدەینێ باشە؟ بەخێر بێن لە بارگەی.